بابەتە ئۆپەراسیۆنە ڕێزگارکردنە باژارە عێراقیان گەنگێشە بکەن لەگەڵ شرۆڤکارە سیاسیشی بەلجیکا برێزی وەر عەمەر میڤانێ منە دریا تەلەفۆنیدا کاکسیبەر تۆپخێراتی ڤێ بولتەنێ لە هەمبەری پێشکەوتنن هێزن سووریا دەموکراتیک بە پشتیوانیە فڕۆکەین هەڤگرتنە ناڤنەتەوەی لە گوندەوەری ڕەقای و ئۆپەراسیۆنێکی هین بەردەوام دەبە ترستنەیەک و عافرین هەرێما عافرینێک و نەها بوویە گەفە ئارتێشە تورکی ببە قوربانیە ڕێزگارکردنە باژارە عێراقای دەستێک سلااب و ڕێژی بۆتە بۆ تەماشەوانن خۆشەویست یانی دەستێکی دەست باوەریان مدا پەیوەندی دنابەرا شەرێ دوورەقاایدا تێکردن یان دباکوری ڕقاایدا تێکردن و تشتێ گۆل عفرینێ چێ دەبن تونەیە چونکی ئەو نەزەحمەتیە گۆ تێکردن ئارلیە تورکان بە ئەژ سێ ساڵاوە تێ جێ خوا دەگرێ و نەتەنێژ بشێ وەکی سەرڕاز بە سمژی دریا ئەو هێزن ڕێکبەریا ئیسلامی دندرێ سووریادا ئێگۆ تێکلی پەیوەندی وابتورکیارە هەنە توم خوتن وێ هەریمانە کۆشبەر بکەن و زەحمەتی و ئێشێ ژملەت لە لور پەیدا بکەن ئەو مەتەلەکە گەلێکی کەمنە هەگەر ئیر و ڕۆژمە بەستێک تورکا هەیە گوێ ئەپەرۆسیۆنە دەهل باکوێ ڕەقای گۆ دەست پێکریە زەحمەتیا ژێردەی نێژ بۆنە گۆ یانی دریا پەیداکردنا پەرتوونن لە هەرێما عفرینێ یانی ئەم مەتەلەکە نەغەریبە و تورکاژی تمژی تەکەسکردنە گۆ ئەوێ بچی شێوەکی شێوەیان قبول نەکرد گۆ کورد ڕۆژاوای کوردستاندا و هەر هەوەها بتەواایی دەسووریدا بەهێز بن و بکووەت بن و کاربن سەرکەفتنان بدەست خۆ بخینن بەل کاکە زیوەەر پەیەدا ڕادگهینە کۆ ڕەقایە وێ تەولی پرۆژایە فەدریالیە یا باکووری سووری و ڕۆژاوە ببە دەتەخمینە تادا تورستەنەیە کۆ سەبا باژەرەوەرە ڕێزگارکردن و خەلکن ڕەقایەژی وێ پرۆژەیە وێ بریارە پەیەدا قبول نەکەن پەیەدا چماژ داڤێلە خەلکێ وێ بریارێ دەستینە هونڤی کاری وێ بریارێ ڕەوا دەبینن باوەری بدە ینی ئانە دوو مەسلێن پر جودا هەنە مەسلێ ڕقای دە و ڕزگارکردنا وێنە ینی یەک ژێ ئالیکی دە ڕزگارکردنا وێنە ئەلیێ ژێزەستی چەتەین داعش وەک مەسئلەکە ئینسانی نوشتمانی گەلێکی مومە بۆ ئەف ئێشەها مەزنێ هەرێمێدا مەرە و دەرخینێ و وێ خەلکاهانە بەگەری نژیانە کە ڕەحات ژنۆڤە دە هەندورێ باژارێ ڕقای و ینی باژەر و ینی ئەو هەرێمان هەویر دۆری وێنە لێ تێدەئالیە دژی باوەریامێدا ئانە مشکلە کە ینی برگرێکە کە دوێ ئەم پشێوەکی ئۆبجەکتیڤ لێ مەیزێن وەختا گۆ هێزێن سووریا دیموکراتی وەڕێ ڕقای ڕزگار بکێ وێ نکار بێ ڕۆژادی پشتی ڕزگار ڕزگارکردنا وێنا بەگەری جێ خوا هەو هەرێم وێ تمت بن ینی بحاجەت و پێدەویا وێنا بە پاراستنێ هەبێ و هێزا گۆ هەری کاری بێ ئەرمانجێ رابێ یان بێ کاروباری رابێ هێزا سووریا دیموکراتیە لێ نایوێ واتێ گۆ هێزا سووریا دیموکراتی حکومەتی سیاسی ئیداری لێ هەرێمێ بکێ یان بێ هەرێمێ بکێ بەشەکی ڕۆژاوای کوردستان چونکی عێراقای باژارێکی عەرەبە خەلکی خۆ هەموو عەرەبن مافی وانە هەیە دریا ئنجومەنەکە خەلکی وێنا درێڤەبریا خۆ ببن حەتا گۆ ڕەوشە سیاسی دندرێ سووریادا ینی دیار ببێ دوێنا بەرێدەژی خوا سووریا دیموکراتی وەکە هێزەکە نوشتومانی دیموکراتیک سووری دە کارێ پاراستنا بێ هەرێمێ بکەێ ئەلیا عاتکەری و ئەو لە کاریدا شرۆڤکارە سیاسیش بەلجیکا زیوەر عەمەر گەلەکسپاس بۆ دەمەوە بەشداریەتە